ترافیک ئەمجارە باس لە کاریگەریی پاشماوە و دووکەڵی ئۆتۆمبێل لەسەر ژینگە دەکات، هونەر و ڕێکارەکانی زاڵبوون بە سەری باس دەکات. ئەو گازە ژەهراویە جگە لە ژینگە کاریگەری خراپی لەسەر مرۆڤ هەیە. بە یەکێک لە سەرچاوەکانی پیسبوونی ژینگە دادەنرێت. ئەو دووکەڵە بە گازی ژەهراوی وەسف دەکرێت کە کاریگەری زۆر خراپی هەیە. یەکێکی تر لە هەوڵەکانی پۆلیسی هاتوچۆ بۆ کەمکردنەوەی زیانی ئەو گازە ژەهراویە، پۆلیسی هاتوچۆ هەوڵ دەدات ئەو ئۆتۆمبێلانەی گازی ژەهراوی دەردەدەن لە ئۆتۆمبێلەکانیان ڕووبەڕووی لێپرسینەوەیان بکاتەوە، چونکە ئۆتۆمبێلانەی ئەو گازە دەردەدەن دەبنە مەترسی لەسەر ژینگەی کوردستان. ترافیک شارەزایەکی هاتوچۆ لەم بارەیەوە دەدوێنێ. ئەم ئۆتۆمبێلانە کاریگەری خراپیان بەجێ هێشتووە لەسەر ژینگە، لەسەر خنکاندنی هاتوچۆ. بە ڕێژەیەکی بەرچاو ئەم ئۆتۆمبێلانە لەسەر شەقامەکان دەبینرێن، ئەو دووکەڵەش کە لە نەتیجەی خراپی بزوێنەرەکانیان بەڕاستی ئەمە کاریگەری خراپی بەجێهێشتووە، لەبەر ئەوە من پێشنیارەکەم ئەو ئۆتۆمبێلە کۆنانە تەرقین بکرێ، بە سەدان هەزار ئۆتۆمبێل هەیە، ژمارەکانیان بدەنەوە بە خاوەنەکانیان، یانی تەعویزێکیان بدەنێ بۆ پاراستنی ژیانی هاوڵاتیان، چونکە بەڕاستی لە هیچ وڵاتێکا بەم شێوەیەی ئێرە من نایبینم ئەم هەموو ئۆتۆمبێلە کۆنە لەسەر شەقامەکان کار بکەن و ئەو خزمەتە بەرچاوەی برای شوفێریش ناکا ئەم ئۆتۆمبێلە کۆنانە بە ڕێژەیەکی بەرچاو دەبینرێن لای فیتەر، ئەمە کاریگەری خراپ بەجێدێ لەسەر گیرفانی برای شوفێرەکەش و ئەو بۆ خراپی ژینگەش. بەڕاستی ئێمە هەر هەموومان خاوەنی ئەم وڵاتەین و هەر هەموومان ئەرکی سەرشانمانە پارێزگاری لە نیشتیمانی خۆمان بکەین لە ئارامی و ئاسایش و پاراستنی ژینگە. لە ترافیک دەمانەوێت بزانین وەزارەتی ناوخۆ چ ڕێکارێک بۆ کۆنترۆڵکردنی ئەو گازە گرتۆتە بەر. بۆ ئەو مەبەستە دەچینە هاتوچۆی هەولێر. فازڵ حاجی ئەفسەر لە هاتوچۆی هەولێر باس لە هەوڵەکانی وەزارەتی ناوخۆ و ڕێکار و بڕیارەکان بۆ ڕێگری لەو مەترسیە دەکات. دەبێت لە ڕووی یاساییەوە باس بکەین. لە یاسای هاتوچۆ دەڵێ هەر ئۆتۆمبێلێک، هەر سوارڕۆیەک کە لەسەر شەقام و ڕێگاوبانەکان دەڕواتن، دەبێت سەرجەم مەرجەکانی توندوتۆڵی تێدا بێ. یەک لە مەرجەکانی توندوتۆڵیش چییە؟ دەبێت بزوێنەرەکەی بە باشی ئیش بکا و هیچ غازێکی ژەهراوی یان دوکەڵێک دەرنەکاتن. جا هەر ئۆتۆمبێلێک مولزەمە بەوەی کە بە هیچ شێوەیەک ئەو غاز ژەهراویان دەرنەکا. و ئێمە ئێستا لە هاتوچۆی هەولێر یاخود لە هەرێمی کوردستان بە گشتی ساڵانە ئەو ئۆتۆمبێلانەی کە تۆمار کراون ناچاریان دەکەین بچن لە پشکنینی PVI لە سەنتەری PVI لەوێندەر پشکنین لە بۆ ئۆتۆمبێلەکان بە گشتی بکەن و بە تایبەتی بزوێنەرەکان، ئەگەر دەرکەوت هەر غازێکی ژەهراوی دەردەکەن یان دووکەڵ دەردەکەن خاونەکەی ناچار دەکرێت بە چاکردنەوەکەی. ئەوە لە ڕووی یاساییەوە گەر بێت حساب بکەین. لە ڕووی کۆمەڵایەتیشەوە یعنی شتێکی مەقبول نییە تۆ بەڕاستی خەڵکانێک تووشی تەنگە نەفەسی بکەی، تووشی جۆرەها کێشەیان بکەی، تووشی نەخۆشیان بکەی. ئەگەر بیتە سەر لایەنی ژینگەیی تەبعەن هەموومان دەزانین دەرکردنی غازە ژەهراویەکان دەبێتە هۆی ئەوەی کە ژینگەی شار بە گشتی پیس بێتن، لە دەرەنجامی ئەوەش کە ژینگەی شار پیس دەبێتن یەکێک لە هۆکارەکان کە وەکو لە دکتۆرە بەڕێزەکان جەمەن دەبێتەوە ئێستا دەڵێن زیادبوونی ڕێژەی سەرەتان یاخود شێرپەنجە بە گشتی بەهۆی پیسبوونی ژینگەوەیە، جا یەکێک لە هۆکارەکانی پیسبوونی ژینگەش بێگومان دووکەڵی ئەو ئۆتۆمبێلانەیە کە دەردەچێت. دەچینە وێستگەی پشکنینی ئۆتۆمبێل، لێرە پشکنینی تایبەت دەکرێت بۆ بزوێنەرەکان. لە پشکنینەکان ئەگەر دەرکەوێت ئاستی گازە ژاراویەکان کە لە کزۆزەکە دەردەچێت زیاترە لە ئاستی پێویست، ئەوا خاوەنی ئۆتۆمبێلەکە پابەند دەکرێت کە چاکی بکات. شارەزایەکی تەکنیکی باس لە زیانی ئەو گازانە دەکات. بابەتی هەرە گرینگ ئەوەیە کە ئێمە کە بە ئامێری پێشکەوتوو پشکنینی ئەو گازانەی کە لە ساڵنسەوە دێتە دەرێ زۆربەی زۆری. زیان بەخشە و لە هەمان کاتیشدا زیان و زەرەرێکی زۆری هەیە لە بۆ ئادەمیزاد و ژینگە و دەوروبەرمان. کە ئێمە وەکو کۆمپانیای PVI بەو ئامێرەی کە پشکنینی لە بۆ هەر ئۆتۆمبێلێک دەکەین ڕێژەی ئەو دووکەڵە خراپانەی کە زیان بەخشە کە دەرەچێ لە ساڵنسەوە ئەوە هەژمار دەکرێ بە دەرنەچوو. بەڵام لێرە هەندێک تێبینیم هەیە لەسەر دەرچوونی دووکەڵەکان. زۆربەی زۆری ئەو دوکەڵانەی کە لە ئۆتۆمبێلەکان کە تووشمان دەکەن دەرناچن، زۆربەی زۆری شوفێرەکان هەڵدەستن بە چارەسەری ئەو دوکەڵەی بە ڕێگایەکی ناڕاست و دروست. یەک لەوانە ئەگەر هاتوو بۆ نمونە ئۆتۆمبێلەکەمان گاز بی یاخود دیزل بی زۆربەی زۆری شتی تێدەکەن لەگەر گازەکەی تێکەڵ دەکەن کە وەکو یەک لەوانە کە نەفتە، نەفت لەناو تانکی گاز دەکەن. ئەوە زیان و زەرەرەکی زۆری هەیە، لە پێشەما دووکەڵەکەی ناکاتن، پاشی وەی دەچی بەتاڵی دەکا، ئەوە یەکسەر دەبیتە هۆی پەیدابوونی دووکەڵ و ژینگەشمان لۆ پیس دەکات. هیوادارم ئەو مەفارزە گەڕۆکانەی کە لەسەر شەقامەکانن، ئەو جۆرە دووکەڵانەی کە دەبینن، پێویستە رێکاری یاساییان لەگەر بکرێت، یەکەمیان بزانن ئایا ئەو جۆرە ئۆتۆمبێلە لە چ بنکەیەک پشکنینی بۆ کراوە و لە هەمان کاتیشدا دەبێت ئەو دووکەڵەی کە دێتەوە دووبارە بیگەڕێننەوە لە بۆ ئەو پشکنینی سەرتاسەری بۆ بکرێ بە تایبەتی ئەو دووکەڵە و ئێمە وەکو کۆمپانیا دەبێ پابەند دەبێ چاک کەنەوە. سەبارەت بە هەوڵەکانی پۆلیسی هاتوچۆ بۆ جێبەجێکردنی بڕیاری وەزارەتی ناوخۆ، ئامۆژگاری شۆفێران بۆ نێشتنی ئەو گازە لەگەڵ مەفرەزێکی پۆلیس دەردەچێت. ئەو پۆلیسانە لە ڕێگەی بڕیار و ڕێنمایەکان دەیانەوێت شۆفێران پابەند بکەن بە ڕێنمایەکان. بۆ چاککردنی بزوێنەرەکان و ئەنجامدانی پشکنین لێپێچینەوەکان دەست پێدەکات، ئەو لێپێچینەوانە بۆ پاراستنی شۆفێران و هاوڵاتیانە لە زیانی ئەو گازە ژەهراویە. کاتت باش باش ئازیزی من ئاگدار لە سیارەکە دووکەڵی پیس دەکاتن بەقورعان پەمپیشم گۆڕێ لەبە گازەکەی گازەکەی تەماشات کردی ئەمەرجی توند و تۆڵی تێیە ئازاد کردی ئەمەرجی توند و تۆڵ تێیە ئێ باشە دێ دوکەرە. ئازیزی من ئەوە ژینگەی پیس دەکاتن دەبیتە مەترسی لە بۆ تاوی هاوڵاتیان ئەمن ئیجبار دەکەم ئەو گزوزەی چاپ بکەیەوە باشە هەدەفی من غرامە کردن و شت نییە هەدەفی من ئەوەیە بەس گزۆزەکە چاپ بکەیەوە راجعی من بکەی و خلاص هەر ئەوەندەیە باشە ئازیزی من فەرموو. بەڕێزت بەس ئیجبارت دەکەم ئەو گزۆزەی لە بۆ مەچا دەکەی لە بۆ سەلامەتی جەنابت لە سەلامەتی ئەم هاوڵاتیان و ئەو مستەنسەکانی خۆت وەردەگریەوە باشە باشە ئێستا یعنی مشکلەکە لە چییە حتا بڕۆم لە کن فیلتەر یان هین ئازیزی من دەچی لە فیتەری تەماشێ دەکاتن. مراجعەی خۆت دەکەیەوە. باشە. ئەو دوکەڵەی لە بۆمە چا دەکەی گزۆزەکە چا دەکەی ئەو دوکەڵە پیسەی نامێنێ لە بۆ سەلامەتی جەنابت. ئێمە هەر ئۆتۆمبێلێک لەسەر شەقام بیبینین ئێستا ئەوە بڕیارێکی پێشتر کارمان پێکردەوە بەڵام ئێستا زیاتر چڕ کراوەتەوە بەوەی ئەوەی کە بەڕاستی ئێستا تێبینی کراوە دەبینین ئۆتۆمبیلەکان زۆریان تەنانەت کە دەچنە پشکنینی ساڵانەش لە دوای پشکنین وا دیارە ئۆتۆمبیلەکان ماوەیەک ئیهمال دەکەن یاخود جۆری گازەکە لەوانەیە باش نەبێتن یان جۆری بەنزینەکە باش نەبێتن ئەو وا دەکاتن بە زووتر لە ساڵێک ئۆتۆمبیلەکان غازی ژەهراوی یان دووکەڵ دەربکەن بۆیە ئێمە هەر سوارەیەک کە لەسەر شەقام ببینین دووکەڵ دەربکاتن ڕاستەوخۆ لەلایەن مەفرەزەکان بەڵگەنامەکانی لێ حجز دەکرێت لە خاوەنەکەی و ناچار دەکرێت کە لە ماوەی هەفتەیەک بچێتن ئۆتۆمبیلەکەی چاک بکاتەوە و لە دوای هەفتەیەک کە دێتەوە بەڵگەنامەی PVI بێنێ کە ئەو ئۆتۆمبیلە ئەو کێشەی هەیە بووە نەماوە و چاک کراوەتەوە ئینجا بەڵگەنامەکان دەدرێتەوە خاوەنەکەی و بە پێچەوانەوە ئێمە نیشانەی گردانەوە دەخەینە سەر ئەو ئۆتۆمبیلە کە دووکەڵ دەردەکات. نادیە سیارەکەت سپۆرتە بەس دەستەکانت دەبوو زیاد کردیا ئەو دەستگانەش یەک دەقە عەزیزی من یەک دەقە چاوەکەم برای من لە سالیانەی ئەو لەزگانە نەنووسرا سالە لەزگەکان بە خۆتان لێتان دایە. وەڵای من ڕاستەکە هەفتەکە و سیارم کڕیا. پیرۆزت بیتن. سەلامەت یاڕەبی. کێشە نیە. لەزگانە لێ دەکەیەوە مراجەعەی دایرەی دەکەیەوە بەڵگەنامەکانی خۆت وەردەگریەوە. بەڕێزت کاسبی مشکلە نییە ئەم بەس ئیجبارت دەکەم لەوەی کە دوکەڵەکەی گزۆزەکە چا دەکەیت دوکەڵەکە خایان دەبیتەوە دوکەڵە پیسەی نامینێتن ئوتومبیلی خۆ داژەی کێشەت نیە باشە لەبەر سەلامەتی بەڕێزت و هەم هاوڵاتیان باشە ئازیزی من. هەرچەندە ئوتومبیلەکەت نوێ تابلۆیەکەشت نوێ بەس بەڕێزت ئاگادار نی لەوەی کە ئوتومبیلەکەت دوکەڵی پیس دەکا ئەوەش دەبێتە هۆی مەترسی لە بۆ سەر تەواوی ژینگەی لە سەر هاوڵاتیان ئەو دوکەڵە سەرەتانی دروست دەکا عەزیزی من ئەمن ئیجبارت دەکەم ئەو گزۆزەی چاپ بکەیەوە نە سەیارەکەت حجز دەکەم نە هیچ بەڵگەنامەکان لای مە دەبیتن بزنسەکەی چا دەکەی دێوەکن ئەمە دەدەینەوەتەوە هەرەوەندە. لە ترافیک دەمانەوێت بزانین پۆلیسی هاتوچۆ چۆن ڕووبەڕووی ئەو کاریگەریی ئەو گازە ژەهراویانە دەبێتەوە. بەپێی یاسای ژمارە هەشتی ساڵی 2004 ی هەموارکراوی هاتوچۆ، هیچ ئۆتۆمبێلێک تۆمار ناکرێ ئەگەر بێت و مەرجەکانی توندوتۆڵی و دڵنیایی نەبێتن و ئەو ئۆتۆمبێلانەش کە تۆمار کراون ساڵانە پێویستە ساڵێ جارێک سەردانی بەشی OPVI یاخود بلێن ئەو کۆمپانیانەی کە تایبەتە بە پێدانی ئەو پسولەی کە لە سەلامەتی دڵنیایی ئۆتۆمبێلەکە دەردەچێت ساڵێ جارێک بیکاتن. و ئێمەش وەکو بەشی هاتوچۆی ناوشار ڕۆژانە کارمەند و ئەفسەر و مەفارزەکانمان چاودێری شەقامی دەکەن، هەر ئۆتۆمبێلێک بیندرا کە دوکەڵ دەکا یاخود ئەو گازە ژەهراویانە دەردەکەن ڕایان دەگرین و ئیجرائاتیان لەگەر دەکەین لۆوەی بتوانن بچن سەلامەتی یاخود توندوتۆڵی ئۆتۆمبێلەکانیان دووبارە بکەنەوە ئایا ئەو دوکەڵەی دەیکاتن کێشە لە بزوێنەری هەیە یاخود لە هەر شوێنێکی تری ئۆتۆمبێلەکە هەیە بۆ ئەوەی بە زووترین کات چاکی بکاتەوە. بۆیە ئێمە بە هەموو شێوەیەک. دووپاتی دەکەینەوە، هاوڵاتیان ئاگەدار دەکەینەوە، برا شوفێرەکان ئاگەدار دەکەینەوە کە ئۆتۆمبێلەکانیان ساڵانە جارێک سەردانی بەشی OPVI بکەن بۆ ئەوەی بە ئەو پسوولەی کە پێی دەگوترێ هەزدەی ساڵانیان نوێ بکەنەوە لەوەی ئەو گازە ژەهراویەی لە شەقام بڵاو نەکەنەوە هەم لە ڕووی ژینگەوی هەم لە ڕووی تەندروستی زەرەر بە هاوڵاتیان و هاونیشتمانیان و خودی خۆش و ماڵ و منداڵیشیان دەگەی. شۆفێران هۆشیار دەکرێنەوە، ئەوانەشی پابەند نین لێپێچینەوەیان لەگەڵ دەکرێت. زۆر جاریش بەهۆی کێشە لە بزوێنەرەکان، ڕەنگە گازێک دەربکات کە بە چاو نابینرێت. ئەو ئوتومبێلەی دەیبینن ئەو دوکەڵە پیسەی دەکاتن ئەوە دەبێتە هۆی پیسبوونی ژینگە، مەترسی لە بۆ تەواوی هاوڵاتیان، شوفێر ئوتومبێلی لێ دەخوڕی بەبێ ئەوەی ئاگادار بی، بەبێ ئەوەی مراجەعەی خۆی بکاتەوە، بە ئیهمالی دەکاتن، ئەوە دەبێتە هۆی دروستبوونی سەرەتان و نەخۆشیە مەترسیەکان. لەبەر هەندێ ئێمە وەکو مەفرەزەکانی ناوشار دەست بەسەر ئەو ئوتومبێلانەدا دەگرین یاخود ئەوەتا ئیجباریان دەکەین بۆی کە گزۆزەکانیان چاپ بکەین لە بۆ سەلامەتی تەواوی هاوڵاتیان. باشە عەزیزی من باشی چاوەکەم ئاگاداری لەوێ هەموو کوم بەردەبیتەوە لەسەر بەخوای کلیم لەش یەک علاج عەڕم پێ ناتوانم. قەلب ساغ بی ئیشاڵا خوا شیفات دەدا بەڕێزت قەلب ساغ بی نەخۆشی بارت باشی بیە چادرت لێ نەدایەوە هەموو دەڕژێ هەموو شەقامی پیس دەکاتن. سەیدی ئەوە خومی تەڕە نارژێتن. عەزیزی من چاوەکەم. بەپێی یاساکانی هاتوچۆ بەڕێزت کە بارت پێ بوو دەبی چادری لێ بدەی عەزیزم چادرت لە کن ئێستا چادریشت لە کن نیە ئەوە هەموو دوای قومی لێ ئەوە دەبی شەقامی هەموو پیس دەکا بەڕێز ئاگاداری دەڕێ ڕەنگە ڕێکی دوور و درێژ ببڕێت و ئاگادار نیە وا لێی دەڕژێ هەم شەقام پیس دەبی چادرت لە کنە دە چادرەکەت بینە با ئەو ئەوەی داپۆشین چادرەکەت بینە با ئەوەی داپۆشین با لەوەی شەقامەکەت پیس نەبیتن. هاوکاریمان کردی لە ناوپاش کە مەسح دەکەی و چادرەکەش لێ دەدەی لۆ شەقامەکەی پیس نەکەی و خطوڕەتش نەبێ لەسەر سەیارەکانی تکە باشە عەزیزی من مۆڵەتی شۆفێریەکەشت بەسە چووە ئەوە چەند ساڵەکە بەسە چووە ئیهمالت کردیە عەزیزی من یەک دەقە مۆڵەتی شۆفێریەکەت ئیجبارت دەکەم لۆ ئەوی نوێ بکەیەوە یەک دەقە عەزیزی من پسولەکی ئاگادارکردنەوە دەدەینێ کە نوێت دەکەیەوە بەبێ غرامە غرامەش نادەی مۆڵەتە شۆفێریە نوێکەمان لۆ دەینی غرامەش نادەی ئەوەی ساڵانەکەت وەردەگرێ باشە عەزیزی من و ئوتومبێلیش لێ ناخوڕی بەبێ چادر باشە ئازیزی من ئەوە هاوکاریمان کردی لە بۆ چادرەکەی. بەڕێزت مۆڵەت شۆفێریت هەیە؟ مۆڵەت شۆفێریم هەیە بەس لەناو سەیارە من لە پێشانگای دوو سەیارەمان هەیە حەزەکەی سەنەویەکە لە مۆڵەتی شۆفێریت بزانی عەزیزی من تەماشێ ئوتومبێلەکە دوکەلی پیس دەکا نازانم ئیهمالت کردیە ئاگادار نی وەڵاهی ئاگادار نەبووم ئێ ڕۆژانە ئوتومبێلی داژێ دەبێ ئاگادار بی ئەو یەک دوو بار زیاد بار کردیە و هیچ سەلامەتی تێدا نیە ئەو بارەکە زیاد بار کردیە خوا نەخواستە کە تو دەڕۆی لێت بەربیتەوە ئوتومبێلش کە بێ خۆی لێدا هیچ تاوانی نییە. ڕووداوێکی گەورە دروست بتن لەسەر بەڕێزت لەبەر هەندێ ئێستا ئەمە ئیجرائاتی قانونیت لەگە دەکەین وەسڵەکە دەدەینێ باری زیاد بار ناکەی ئەو جارە عەزیزی من باشە ئەوەندەی کە ڕێگە پێدراوە بە شێوەیەکی یاسایی و بەبێ مۆڵەتی شۆفێری ناگەڕێی ئەو دووکەڵێ سا بکە تا من ئوتومبێلەکەشت حەجز ناکەم پسولی ئاگادارکردنەوە دەدەینێ بەدواداچوونەوەی لۆ خۆت دەکەی باش چاوەکەم چ برای بەڕێزی. بەڕێزی من جەنابت هاوڵاتیەکی هاوڵاتیەکی سووری کە لێرانەی پێویستە لەسەرت بچی مۆڵەتی شۆفێری هەولێر دەربینی مادەم لێرە دەمینیەوە پێویستە بچی مۆڵەت شۆفێری هەولێر دەربین ئێستا ئەو شوفێرانەی کە سوورینە بیانینە دانیشتوی شاری هەولێرن پێویستە لەسەریان حەسەب ئیقامەکەیان مۆڵەتی شۆفێری هەولێر دەربینن لەبەر هەندێ ئێستا وەستەشی دەدەینە بەڕێزت دەبی بچی مۆڵەت شۆفێری هەولێر دەربینی مراجعەی دارێ بکەین. بێ ئاگای لەوێ کە ئەو دوکەڵە پیسەی دەکاتن ئێ باشە عەزیزی من مادەم ئاگاداری لۆ ئیهمالت کردیە دەخەرەوە بزانێ چاوەکەم ئەوە سەرەتانی دروست دەکات بزانێ چ لە ژینگەی دەکاتن بزانێ عەزیزی من چاوەکەم بزانێ بزانێ جەنابت کە گزۆزەکە تێک چوو دەی بچی چاکێ خە هاوڵاتیەک هیچ گوناحی نییە کە لە شەقام بڕوا ئەو دوکەڵە پیسەی لۆ بچیتن تووشی سەرەتان بی تووشی نەخۆشی بیتن بەڕێزت کاسبی دەکەی کابراش کاسبی ئەمە ڕێگر نییە لە هەندێک کاسبی خۆت بکە قەلبت ساغ بیتن مجرد ئەوە دەکەم بەڵگەنامەکان لە کنەم دەی بەس گزۆزەکەت پێ چا دەکەمەوە مراجعی مە دەکەی و خلاص باشە لە بۆ سەلامەتی خۆت لە تەواوی هاوڵاتیان باشە چاوەکەم سەبەبی گاز ئەخە بە خۆی مراجعی بکەی چاوەکەم ئەمن کە ئۆتومبێلم بی ئەمن عەزیزی من قەینا ئەوەی لەسەر توە دەبی مراجع ئۆتومبێل کەی ڕۆژانە کە سیارە داژۆی کە دەبینە دوکەلە پیسەی دەکا هەر چ نەبی وژدانیان ها وژدانیان وە نەکەم خەرک تووشی نەخۆشی بە سەبەبی من باش چاوەکەم بەڵگەنامەکان لای مای دەبیتن زۆزەکە چاک کردەوە ئەتو زۆر بەڕێزی باش چاوەکەم. مرۆڤەکان تەنها لە هاتوچۆ بەهۆی ڕووداوی هاتوچۆ نابنە قوربانی، بەڵکو یەکێکی تر لە کێشەکانی بوونی ئەو گازەیە کە مرۆڤ بە هێمنی لەناو دەبات و ژینگەش تێک دەدات. ئەو گازە بە تێپەڕبوونی کات مرۆڤ تووشی نەخۆشی مەترسیدار دەکات. پۆلیسی هاتوچۆ لە ترافیک داوا لە شۆفێران دەکات بزوێنەری ئۆتۆمبێلەکانیان بپشکنن تا ئەو کێشە و زیانە کۆنترۆڵ بکەن.